پێشمەرگەی سلێمانی دەیەوێت مێژوو بۆ خۆی بنووسێتەوە و بە نۆیەمی نازناوی کوردستان شاد بێتەوە. دوای دەستپێکردنی کاتی بەڕێوەچوونی قۆناغی یەکەمی، خولی بژاردەی بالەی یانەکانی کوردستان کە بڕیارە لە شاری سلێمانی بەڕێوە بچێت. یانەی پێشمەرگەی سلێمانیش بۆ یەکەم یاری خولەکە دواین مەشقەکانی خۆی لە هۆڵی تایبەت بەیانەکە ئەنجامدا. ڕاهێنەرەکەشی باز لە بارودۆخی تیپەکە و ئەو گۆڕانکاریانە دەکات لە پێکهاتەکەیدا و ئامانجیشیان تەنها نازناوی خولەکەیە. ئێمە کویانی وەرش پێشمەرگە ئامانجمان بەڕاستی هەر بەشداری کردن نیە لە خولی بژاردی کوردستان، بەڵکو ئامانجمان بەدەستهێنانی نازناوەکەیە و خۆتان دەزانیانی وەرش پێشمەرگە پاڵەوانی لە نۆ خولە پاڵەوانی هەشتیانی خۆتان دەزان لە قۆناغی یەکەم لە کۆمەڵی یەکەمدا لە ناو شاری سلێمانی ئەنجامە درێ، بۆیە ئێمە دەبێت بتوانین بە شێوەیەکی باش سوود لەو هەلە وەربگرین. دەبێت ئێمە لێرە هەوڵ بدەین باشترین خاڵەکان کۆ بکەینەوە و هەلەکە لەدەست نەدەین. زۆر بەهێرە زۆری یاریزانەکان لاون جگە لە یەک دو یاریزان نەبێت لەوەی بەشدار بن لە گەڵ پێکاتەکە. وانیان کە لە ڕێزی پێکاتەیە هەڵبژاردەی عێراق خوارد 23 ساڵ بوون، ئێستا گەڕاونەتەوە. هەرچەندە کاپتنی تیبەکە بەشدار نێرگە، تیبەکە بە هۆی نەشتەرگەری لە شانیەوە. بێگومان یەک پێکاتەکە پێکاتەیەکی چاکە، بەڵام کێشەکە لەوەدا بوو ڕاستی کاتمان لە بەردەستدان. تیپەکان لە کۆمەڵێک لە یاریزانی لاو بە ئەزمون پێک هاتووە و سەرەڕای یاری نەکردنی کاپتنی تیپەکە بەهۆی پێکانەوە. بەڵام ڕیزەکانیان بە چەندین یاریزانی بەهێز کە لە ناویاندا یاریزانی هەڵبژاردەی لاوانی عێراق هەیە یاری دەکەن و تیپەکەیان بەهێز کردووە. یاریزانانیش باز لە کاریگەری بەڕێوەچوونی یاریەکانی خولی کوردستان دەکەن لەم کاتەدا، بەڵام بەڕێوەچوونی هەر خولێکیش بە کاریگەر دەزانن بۆ بەرەو پێشچوونی ئاستی یاریزانان. کاریگەریێکی زۆری لەسەر ئێمە یاریزان کردووە. زۆر زۆر شکر. ئێمە ئێستا لە کاتی سراحەتی خۆمانەن، هەمدووبارە هاتوین و تۆ خۆ ئامادە ئەەکەیت و بەشداریەکەی لەم دەورەیە دیارە. ئەمەش لە کاتێکی زۆر زۆر یانی ئێمە 5-6 مانگە لە دەوری عێراقیان، ئەگەر خولی کوردستانیش لە ناوەندی دەوری عێراقیان لەو بینانە بەڕێبکرایە زۆر باشتر بوو ئێمە. ئێستا حسا یعنی چۆن بڵین لە کاتی ئێمەی گرتووە کاگەر دەڵان هەموو خولێک بەشداری کردنی تەثیراتی ئەم خولی کوردستانی خولێکە چەند ساڵک ناوێکەیە بۆ لەسەر ئاستی کوردستانە. ئێستاش تەثیراتی زۆری لەسەر یاریزان هەیە، بەڵام بەم شێوە نەکەکردنەوەی بەم شێوە سەری ئەو بەم شێوە کۆتایی پێهاتنی. یعنی ئەگەر لەگەڵ خولی عێراقیە بەڕێبکرایە، هەموو هەفتەیە یاریەکی بەڕێبکرایە، دیارە تامو چێژێکی تری هەبوو فرقەکانی باشتر خۆیان بۆ ئامادەکە. ئێمە دیارە هەموو تیمێکە بەشداری خولێکەکە چای لە نازناوەکەیە بە هەموویان نەکە پێشمەرگە ئەو خول ئەو تیمانی دری کە بەشداریان کرۆنش بۆ هاتو نازناوەکە بەرەی. بڕیارە بە سەرپەرشتی یەکێتی بالەی کوردستان ڕکابەریەکانی قۆناغی یەکەمی خولەکە لە شاری سلێمانی و لە نێو هۆڵی پێشمەرگەی سلێمانی ئەنجام بدرێت و ڕۆژانەش لە دوو کاتی جیاوازدا یاریەکان بەڕێوە دەچن. ئەردەڵا محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.